بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. خۆشەویستانم، ئیمامی نەوەوی یەکێکە لەو زانایانەی کە خوا جل جلاله قبوڵێکی زۆر گەورەی لەسەر زەویا داوت، خاوەنی ئیخلاسێکی ئەوەندە گەورە، هەر نوکە قەڵەمێکی دابێت لە زەوی، ئەو نوکە قەڵەمە بە قەبوڵی ماوەتەوە لەسەر زەوی. لە هەرچی علمێکە کە ئیمام تیا نووسی بێ، لە دوای خۆیەوە هەتا ئەمڕۆ بە بەردەوام کتێبەکانی ئەو شتانەی کە نووسیوێتی بە گەورەی و بە جوانی و بە چاکی ماونەتەوە. تەسەور کەن کە شەرحی سەحیحی موسلیم ئەخوێنیتەوە، زانا زۆر زۆرە شەرحی سەحیحی موسلیمی کردبێ، بە سەدان زانا. ئەگەر پرسیار لە هەر تەڵەبەیەکی عیلم بکەی لە هەر زەمەنێکە لە دوای نەوەوی وتویانە شەرحەکەی نەوەوی، چۆن لە با بڵێن فەتح الباری ئەڵێن کاکە ئیتر تەواو فەتح الباری کە باسی ئەو هەموو شروحەی بوخاری کراوە، تەنها باسی ئەوەی ئیبن حەجەر لە ئارایە، شەرحی سەحیح موسلیم ئەو هەیە. کاتێ باسی ئەربەعینی نەوەوی ئەکەی، عەینەن سێرەکەی مەنهەج، باسی منهاجەکەی منهاج الطالبین، ئەم کتێبێک کە ئێمە ئینشاءاللە دەستی پێ ئەکەین، هەر عەینەن مەنهەج. باسی وەعظ و ئیرشادەکەی ڕیاض الصالحین بە درێژایی مێژوو مەسەرێک بۆ لە مەسادیرە زۆر مهمەکانی وەعظ و ئیرشاد، کە حتا باسی خزمەتی چوونە قورئان و ئەوانە ئەکەی تیبیانەکەی باشە ئیمام نەوەوی ئیتر ئەبێتە مەستەرێک کە لە دوای ئەوە یەک کەس نییە بێ باسی حەملی قورئان و ئەدەب لەگەڵ قورئانەکە ئەوە بچێتە خزمەت ئەو کتێبەی ئەو. ئیتر هەرچی کە نووسیوێتی بەم شێوازەیە، مؤلفاتیشی زۆر زۆرە. غەیری ئەم زەمەنەی ئێستەی ئێمە نەبێ، کتێبە گەورەکانیشی تەبەن ئەم کتێبانە تقریبا لە مستەوای ئەوڵەن کە وەختی خۆی نووسیوێتی بۆ مستەوای طلاب علمی نووسیوە. هەندێک کتێبی نووسیوە بۆ عولەما، بە درێژایی مێژوو ئەوانە عولەما زۆر سوودیان لێ وەرگرت. ئەم زەمەنە نەبێ خەڵک دەستی بۆ نابێ. مەسەن یەکێک لەوانە ڕەوضەت الطالبین ئەفەرموون نەقڵی ئینسان لە نێوان تەقلیدەوە بۆ ئیتباعی مەزهەب بە ڕەوزە ئەکرێت. نەقڵ ئەمە سێ کەسمان هەیە یا سێ کەسایەتیمان هەیە، کەسێکمان هەیە مقلدی مەزهەبە، کەسێکمان هەیە متبیعە لەناو مەزهەبە ئەگەڕێ بە دوای دەلیلەکانە ئەقوالەکانە ئەیهێنێ، کەسێکمان هەیە مجتهیدی ناو مەزهەبە، دواتر مجتهیدی ئەسڵیمان هەیە. ئەفەرموون طالبی علم لە تەقلیدەوە چۆن ئەبێتە متبع؟ ئەڵێن بە ڕەوزەی ئیمام نەوەوی ئەبێ. ڕەوزە ئەو کتێبەیە کە یا ئەو بوستانەیە کە هەرچی شتی متەقەدیمینە بە کورتی کۆکراوەتەوە، بە کورتی کۆکراوەتەوە. هەرچی قسە و وتەی متەقەدیمینی مەزهەبی ئیمامی شافعی لەوێ هەیە بە کورتی، و ئیشارە بە ناوەکان کراوە، ئیشارە بە کەسەکان کراوە، دواتر لە مەجموعە مەسەن ئەدلەکانیش هێنراوە. والحاڵ ئیمامی نەوەوی لە مەزهەبی ئیمامی شافعیە خزمەتێکی کردووە، لە دوای خۆی هەرچ کەس هاتووە ئیتر دەستی بۆ کتێبی پێشینەکان نەبردو، تەنها دەستی بۆ کتێبی نەوەوی بردو. زۆر مهمە لە مەزهەبا تۆ بتوانی شتێک بکەی هەرچ کەس هات ئەوەندە دقیق بێشتەکەی تۆ نەقڵەکانی تۆ کەس پێویستی بە کتێبەکانی پێش تۆ نەبێ لە مەزهەب. طبعا مەزهەبی خۆمان کۆمەڵە تەوری بڕیوە، هەموومان نەزانین ئیمامی شافعی کتێبی ئوم و کتێبی ئیملائی نووسیوە، ئوم و ئیملا. ئەم دوو مەسەرە مەصادری ئەساسی ناو مەزهەبی ئیمامی شافعین، ئوم و ئیملا. لە دوای ئەوان ئیمامی بوەیطی دێت ئەم دوو کتێبە ئیختصارەکە فکری ئیمامی شافعی بوەیطی یوسی بوەیطی بچووکی ئەکاتەوە، ئیختصاری ئەکا بە ناوی مختصری بوەیطی مەشهورە. لە دوای ئەویش ئیمامی موزەنی دێ هەر لە مەزهەبی خۆمانە کتێبەکەی بوەیطی ئیختیسارێکی تری ئەکا، ئەبێتە موختەسەری موزەنی. یعنی تەرتیبەکە ئاوایە، ئوم و ئیملا، بوەیطی، ئینجا موزەنی. ئیتر لە دوای ئەمانەوە شتێکی تر نییە حەتا وەکو زەمەنی ئیمامی حەڕەمەین. ئیمامی حەڕەمەین پیاوێکی زۆر عەزیم و گەورەیە و خزمەتێکی یۆ زۆر گەورەی کردووە لە دوو بوارە، لە بواری عەقیدە و ئوسول، ئوسولی فقه لەگەڵ عەقیدە لەگەڵ بواری فقه. بواری فقهەکەی لە چیا خۆی ئەبینێتەوە بە گەورەی نهایەت المەطلب، کە ئەو نهایەت المەطلبی نووسیوە ئیتر خەڵک سەیری موزەنی و بویطیشی نەکردو، هەمووی گەڕاوەتەوە سەر ئیمامی حەڕەمین. ئیمامی حەڕەمین تەڵەبەی زۆر زۆر بووە، تەبعەن زۆر مۆفەق بووە لە ژیانا و مەدرەسەی نظامی لە زەمانی ئەوە دروست کراوە و لە دوای ئیمامی حەڕەمین تەڵەبەکەی ئیمامی غەزالی، ئیمامی غەزالی کە هاتووە سەیری نهایەت المەطلب ئەکات بۆ زەمەنی خۆی هەستەکە نهایەت المەطلب کەمە، یەک کتێبی بەسیط ئەنووسی. دوایی هەر خۆی سەیرەکە زەمەنەکەی خەڵکەکەی هیمەتیان کەمە و وەسیطیش ئەنووسی، تۆزە کورتی ئەکاتەوە بۆیان. لە دوای ئەوە یەکە بە وەجیز، یعنی سێ کتێبی نووسیوە. طبعا ئینسان دائما کە کتێبە نووسێ مختصری ئەنووسێ دوای گەورەی ئەکا. ئیمام غەزالی بەعەکسەوە بەسیطە نووسێ، وەسیطە نووسێ، وەجیزە نووسێ. سواڵی هیمەتیان نەماوە. طبعا ئیمامی غەزالی خۆ عەمری کەمە، بەس ماشەڵڵا عومرەکە پڕ بەرەکەت بوو. لە دوای ئیمامی غەزالی ئیتر هەتا وەکو زەمەنی ڕافعی هیچ نییە. لە زەمەنی ڕافعی محەڕەر ئەنووسرێ، محەڕەر یەت لە مەزهەبە ئەنووسرێ. لە دوای محەڕەرەوە ئیتر منهاجی نەوەوی دەست پێ. منهاجی نەوەوی اختصاری محەڕەر، محەڕەر اختصاری وەجیز، وەجیز اختصاری وەسیطە، ئەو اختصاری بەسیطە، ئەو اختصاری نهایەت المەطلبە، ئەو اختصاری موزەنیە، ئینجا بوەیطیە، ئینجا ئیملا و ئوم. ئیتر لە دوای منهاج هەرچ کەس هاتووە چی کردووە؟ ئەم منهاجی دەستکاری کردووە. یەکێ کردوێتی بە شعر، یەکی هاتووە کورتی کردوێت، یەکی هاتووە شەرحی کردووە، یەکی هاتووە دەلیلی بۆ هێناوەت. ئیتر ئەم منهاجەی سبحان الله ئیمامی نەوەوی ئەگەر بڵێم 500 شەرح و شتی لەسەر نووسراوە هێشتا کەم. هەر بێنە بێنە ڕیزێکی تازە دۆزنەوە بڵێن وەڵا ئەمانەش مەخطوطن لەسەر منهاج نووسراوە. ئیتر هەیە ئیعرابی کردووە، کتێب هەیە منهاجی ئیعراب کردووە لەم بەر بۆ ئەو بەر. بەڵێ ئەو لەو شوێنە ئەگەر ئیعرابەکەی وا بخوێنیتەوە ئەو مەعنایە دەوا بخوێنیتەوە، ئەبێ ئەو ئاوا بخوێنیتەوە ئینجا موافقی مەزهەب. یعنی لە مەزهەبە دە دوای ئیمامی نەوەوی ئیتر منهاج جێگەیەکی وەهای کردووەتەوە، چونکە هاتووە چی کردووە؟ یعنی ئیمامی نەوەوی لەم کتێبە هاتووە ئیجتیهاداتی خۆی کردووە، ئیجتیهاداتی لە بەینی ئەقوالا کردووە، کامیان زۆر زۆر مەنزەبیت بۆ داینا. بۆیە ئیمام ڕەحمەتی خوای لێبێ لەم کتێبە خزمەتێکی زۆر زۆر گەورەی کردووە، هەمووشی ئەوەی بەدوایەت لەناو ئەم کتێبە و لەگەڵ ئەم کتێبە ئەژی. مقدمەی ئەم کتێبە زۆر گرنگە، ئەمڕۆ لە خزمەت مقدمەکە ئەوەستین کە ئەفەرمێ بسم الله الرحمن الرحیم وما توفيقي إلا بالله عليه توكلت عونك يا رب. بسم الله یەکی نووسیوە ئیمامی نەوەوی، ئینجا ئەفەرمێ وما توفيقي إلا بالله، تەوفیقیەتی من هەر هەمووی هی خودایە، عليه توكلت پشت بەس بەو ئەبەستم، عونك يا رب هاواری کۆمەکی لە تۆ ئەکەم ئەی خودا. ئەفەرمێ الحمد لله البر الجواد، سوپاس بۆ ئەو پەروەردگارەی کە هەرچی چاکەکان هەیە یان هەرچی وعدەکان هەیە ئەیباتە سەر. الجواد، جواد و سەخاوەت فەرقەکەی ئەمەیە، خۆی جواد لە ئەسڵا لە زمانی عەرەبیە بە ئەسب ئەوترێ، ئەسپی تیژ ڕەو. ئەفەرموون ئەو کەسەی کە لە سەخاوەتە ئەگاتە پلەی ئەوەی وەکو ئەسپێکی تیژڕەو ئەڕوا، ئەفەرموون ئەوە پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ جەواد. یعنی جەواد لە سەخاوەت بەرزترە. ئەڵێن جەواد لە بەینی. کەڕەم و سەخایە. کەریم جەوادیشی تێپەڕاندووە. سەخامان هەیە، کەسەکە زۆر سەخیە. لە بەینی ئەوانە شتێکی ترمان هەیە بریتیە لە جەواد، ئەفەرموون وەکو ئەسپی چاکی تیژڕەو چۆن ئەڕوا ئەوە ئەبەخشێ کەسەکە. بەم دەست و بەو دەست بەم لا بۆ لای ئەبەخشێ. سوپاس بۆ ئەو پەروەردگارەی کە هەم بەڕە چاکەکارە لەگەڵ عەبدەکانە، هەرچ وەعدێکی پێداون هەموویان بۆ ئەباتە سەر. الجواد، سەخاوەتەکەی زۆر گەورە، کەڕەمەکەی زۆر گەورە. الذي جلت نعمه عن الإحصاء، نیعمەتەکانی ئەو لە ژمارە نایەن، هیچ لە کامە لە چیە ئەژمێری لە ژمارە نایەن، ناتوانێ عەدەد تەواو ئەبێ نیعمەتی خوا تەواو نابێ. ئەفەرموێن جلت نعمه عن الإحصاء بالأعداد، طبعا مشهورە ژمارە ما لا نهایە، یعنی ما لا نهایە تۆ بژمێرە هێشتا نیعمەتی خوا هەرەمێن، ئیتر نیعمەتی مادیە، نیعمەتی مەعنەویە، وهكذا. المان باللطف والإرشاد، خوا جل جلاله منانە، ئەفەرموون لە منانە ئەڵێن خوا جل جلاله کە حەنانە و منانە. فەرموو ئەم دوو وشە زۆر گەورەیە لە پەنای یەکایەن. ئەفەرموون خودا جل جلاله بەس ئەو شایەنی ئەوەیە منەت کا بەسەر عەبدەکەیە کە پێی عەتا کردووە، چونکە هیچ بەرابەرێکی نەوتووە. عەبدەکە خۆی بۆ خۆی ئەدۆزێتەوە کە نیعمەتەکان چین، خودا نایداتەوە لە ڕووی. چونکە وشەی المنانی ئیلاهی طبعا هەندێ صفاتمان هەیە، صفاتی جەلال، هەندێ صفات جەماڵە. صفاتی جەمال ئەبێ لە ناو ئێمە ڕەنگ بداتەوە. بۆ نمونە ڕەحمانیەتی خوا لە تویا بێ ڕەنگ بدات. هەر صفەتە صفەتی جەلالی خوا بێ عەکسەکەی ڕەنگ بدات. منان یەکێکە لە صفەتی جەلال. باشە کە خودا منەتکارە بەسەر عەبدەکانە، ئەبەدەن لە ناو عەبدەکانە نابێ ئەو کەسەی کە منەتی نەبێ، بە هیچ شێوازێ منەت نەکا، ئینجا ئەهلی فەزیلەت. چونکە بێ عەکسی ناوەکە بێتە دی. مەسەلەن ئەڵێ یەکێ لە ناوەکانی خوا المتکبر. باشە خوا بۆ عەزەمەتەی خۆیەوە هەرچی کیبریا هی ئەوە، بەڵام لە عەبدەکانە بێ عەکس بێت. چونکە جەلال، صفەتی جەلالی خوا بێ عەکسەکەی لە ئینسانە ڕەنگ بداتەوە. خودی صفەتی جەمال ڕەنگ ئەداتەوە، جەلال عەکسەکەی ڕەنگ ئەداتەوە لە ئینسان. مانیش خوا جل جلاله کە منەتکارە بەسەر عەبدەکانە، لە خودای ئەم منەتکاریە زۆر جوانە، چۆن کیبریا جوانە، عەکسەکەی لە ئینسانە عەدەم منەت لە ئینسانە ڕەنگ ئەدات. خودا منەتی کردو بەسەر ئێمە بە لوتف و بە ئیرشاد. ئەفەرموێ لوتف، عەرەب سفەتێکیان هەیە زۆر کات هاوارەکەن ئەڵێن یا لەتیف. ئێمە کەم زۆر کەم ئەو ئینە بەکارێن. حتا مەسەلەن ئێستا لە حادیسەی سەیارەیەکە، مەسەلەن لە بەغا لە شوێنەکە قەدەرێ ئۆستۆبێکی سەریع شتێک یەکسە خەڵکەوە یا لەتیف، بەس ئێمە ئەوی نەمان نیە، هەرێ مەڵێن یا ئەڵڵا. لوتف نەرمی خودا جل جلاله لە کاتی نیعەم و نیقەمە، لەو کاتەی نیعمەتێ ئەداتێ، لەو کاتەی زەحمەتی، لە هەردووکیانە نەرمە لەگەڵ. اللەتیف کە ناوێکی زۆر عەزیمە و لە ناو عەرەبا زۆر متەداولە، لای خۆمان زۆر کەم بەکاری ئێنین. یعنی لوتفەکە یا رب، ئەگەر لوتفی خوا لەگەڵ کەسێکا بێتە هیچی ناوێت، چونکە لە کاتی زەحمەتیە هەر لەگەڵیەتی زۆر نەرم، واتە ئەو مصیبەتە ئەگەر بەریشی کرێ زۆر بە نەرمی بەرتێک. بۆیە ئەفەرمێ خوایە کە منەتی هەیە بەسەرمان بە لوتف، منەتی هەیە بە ئێرشاد، کە خوا جل جلاله ئێمەی ئێرشاد کردووە بۆ ڕوشد، بۆ پێگەیشتن. الهادی الی سبیل الرشاد، ئەوە هیدایەت دەر بۆ ڕێگای ڕوشدی ئینسان. طبعا ڕوشد لە عەقڵ گرنگترە. ئەفەرموون ممکنە ئینسان عەقڵی هەبێ و ڕوشدیشی نەبێ، ممکنە عەقڵی نەبێ ڕوشدی هەبێ. ئەفەرموو جاری وا هەیە ئینسان مناڵێکە بینی، بۆیە لە مناڵە ئەڵێ مەسەن لە بەیعە ئەڵێ کی ئەچێتە ناو بازاڕەوە ئیشەکە، ئەفەرموێ ئەو کەسە ئەچێتە ناو بازاڕ کە ڕوشدی هەیە. جاری وا مناڵە بەس ڕوشدی هەیە. جا لە بابەتی ڕوشدا ئەڵێن کەسی وا هەیە لە 40 ساڵی ئەبێتە ڕەشید، کەسی وا هەیە لە 7 ساڵی ئەبێتە ڕەشید. ڕشد یەکە لە نیعمەتە زۆر گەورەکان کە خوا بە ئینسانی ئەدا، دەرک ئەکا، هەستەکا، هەست بە مەسئولیەتەکە، ئەزانێ چی ئەکا. ئەو خوای خۆی هادیە بۆچی؟ بۆ ڕێگای ڕەشاد. الموفق للتفقه في الدين من لطف به واختاره من العباد. الموفق خوا تەوفیق ئەدا بۆ کەسێک کەوا تەفەقوه کا، فقه وەرگرێ لە دینە و فێر ببێ، ئەویش هەموو کەسێک نییە، من لطف به واختاره من العباد، کەسێکە کە خوا لوتفی پێ ئەکا و هەڵی ئەبژێرێ لەناو عەبدەکان. ئێمە لە بەلاغەیە شتێکمان هەیە پێوتێ بەڕاعەت الاستهلال. هیلال ئەگەر مەسەلەن ئێمە لە بەتایبەتی ئێمە لە مەڕ ڕەمەزانانە سەیری طلوع ئەکەین و سەیری مانگ ئەکەین، سەیرەکەی دەی مانگ ئەدۆزیتەوە، ئەگەڕی ئەیدۆزیتەوە لە سوچێکەوە، ئیتر تۆ ئەزانی مانگ دەسی پێکرد. فنێکەیە لە فنونی خطابە لە عەرەبیە پێڵن بەراعەت الاستهلال، کەئەنەما ئەگەڕی مەسەن دانیشتوی خەتیبە خوتبە ئەدا، سەیری مقدمەکەی ئەکەی سەرەمانگە بۆ دەرەکەوێ. لێرەش ها سەیری التفقه في الدين ئەڵێن ئەمە بەراعەت الاستهلال، هەر بەما تۆ ئەزانی ئەم کتێب باسی فقه ئەکا. تۆ لەناو کەلیماتەکانە کە سەیرەکەی مثلا باسی ڕشدی کرد، باسی چی کرد، لە ئەخیرە تەفەقوهێکی هێنا. ئەم وشەی فقه پێتە بەراعەت الاستهلال، وەکو وایە مانگە دۆزی بێتەوە، هەر بە مقدمەکە تۆ زانیوتە کە ئەو باسی چی ئەکا. ئینجا ئەفەرمێ ئەحمەد و ئەبلغ حەمد و ئەکمەلە، کورە سوپاسی ئەو خوایە ئەکەم بە طبعا ئەگەر حەمد باشە ئاستی هەبێ، بەرزترین ئاست، ئەبلەغترینی ئاست، یان بە بەلاغەتترین حەمد بەرزەکەم بۆ خوا، ئەکملترین و کامڵترینیان، و ئەزکاه و ئەشمەلە، پاکترین حەمد، شاملترین حەمد بۆ خوا بەرزەکەمەوە. وأشهد أن لا إله إلا الله الواحد الغفار، شاهدی ئەدەم کە هیچ پەرستراوێک نییە ئیلا الله نەبێ جل جلاله، الواحد تاکو تەنها، الغفار لێبوردە بەرامبەر بە عەبدەکان. وأشهد أن محمدا عبده ورسوله المصطفى المختار، شاهدی ئەدەم کە محمد عەبدی خوایە و پێغەمبەری خودایە، ئەو هەڵبژێرراوی خودایە. صلى الله وسلم عليه وزاده فضلا وشرفا لديه. کەلیماتانەی زۆر جوانە. صلوات بۆ دیداری پێغەمبەر صلی الله عليه وسلم، سەلام بۆ دیداری ئەو شیرینە، خوا فەزڵی بەرز کاتەوە و شەرەفی گەورەتر کە لە لای خۆی، لە لای خودا جل جلاله. آتی محمدا الوسیلة والفضیلة، ئەم هەموو ئوممەتە دوعای بۆ ئەکا. مەسەلەی زاده فضلا وشرفا بۆ کەعبە بەکاریە، بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم بەکاریە، بۆ هەندێک پیاو چاکان وەختی خۆی بەکاریان هێناوە کە ناوەکانیان هێناوە. أما بعد، لەپاش ئەم مقدمە کورتە، فإن الاشتغال بالعلم من أفضل الطاعات، خۆ مەشغوڵکردن بە علم و زانستەوە باشترین و ئەفضلترین لە ئەفضلترین طاعەتەکانە کە ئینسان ئەیکا. وأولى ما أنفقت فيه نفائس الأوقات، باشترین شتێکە کە ببەخشرێتیایە کاتە زۆر تایبەتەکانی ئینسان. طبعا ئێمە ئەوقاتی نەفیسەمان هەیە، ئەوقاتی ئەوقاتمان هەیە کاتی خەومانە، ئەوقاتیشمان هەیە باشترین کاتەکانمان. طبعا چێشتەنگا و شێخی غەزالی لە ئەحیاکە، ئیمامی غەزالی ئەفەرمێ نەفائیسی ئەوقاتی ئینسان بریتیە لەو کاتی کاتی زوحا، ئەڵێ باشترین کاتەکانێتی. ئەفەرمێ ئەو کاتە بۆ تەلەبی علم، وەرگرتنی علم، بۆ کەسابەت و دنیا، هەمووی ئەلەویا ئیتر گەرمە و جوڵەی حەڕەکەی ژیان دەست پێ ئەکا. ضحا کاتی نوێژی چێشتەنگا وا بڵێ، فەرمی ئەو باشترین کاتەکانە. بۆیە شێخی گەلانی خۆی ئەو غەزالی خۆی ئەو کاتە دەرسی وتوتەوە. کاتەکانی تر عیباداتی شخصی ئەوانە ئەکا، بەس ئەو کاتانە حتا علومی ئالی لە غەیری ئەو کاتە نەوتوتەوە. علومی فقهی طبعا زۆرینەی کات ئیمامی غەزالی دو عەسران وتوتەوە. فەرمی دو عەسران ماندووبوونی زیهنی کەمترە تاوەکو. کەمتر ئەوێت علوم. باشە و فقهیش وتوێتی کەمترین ڕێژە ماندووبوونی فیکری تیایە. هاتوو ئەوەی تەرتیب کردو بەس ئالەکانی لەم کاتە وتوێت علومی ئالە نحو و صرف و بەلاغە و مەنطق و علمی کەلام و فەلسەفە و ئەو بارە. ئەفەرمێ باشترین کاتی و ئەولاشترین شت کە ئینسان کاتەکانی خۆی سەرف کا ئەوەیە کە لە خزمەتی عیلما بێت. دوای ئەمە یەکسەر ئەفەرمێ وقد أكثر أصحابنا رحمهم الله تعالى من التصنيف في المبسوطات والمختصرات. ئەصحابی ئێمە ئەصحابی مەزهەبی ئیمامی شافعی ڕەحمەتی خوا لە هەموویان بێ مصنفاتی زۆریان کرد، مبسوطات کتێبی دوور و درێژیان نووسیوە، مختصرات کتێبی کورتیان نووسیوە. ئەفەرمێ وأتقن مختصر، کورتترین و پوختترین و بە ئیتقانترین با بڵێن مختصر و کورتەیە کە نووسراوە محرری ئیمامی ڕافعی، ئەوەی کە عەرزم کرد پێش منهاج محرر. محرر طبعا لە با بڵێن ئیمامی غەزالی وەرگرتووە لە وەجیزەکەوە. ئەفەرمێ للإمام أبي القاسم الرافعي رحمه الله ذي التحقيقات، ئەو ئیمامەی کە خاوەنی چەندین تحقیقاتە، ئەو کتێبەی ئەو محرر وهو كثير الفوائد عمدة في تحقيق المذهب، کۆڵەکەی تحقیقی مذهب فوائدی زۆر زۆرە. ئەفەرمێ معتمد للمفتي وغيره من أولي الرغبات، ئەو کتێبە کتێبی معتمدی هەموو مفتیەکە، غەیری مفتیش هەر کەسێ ڕغبەتی لە فقه هەبێ ئەو کتێبە زۆر مهمە. وقد التزم مصنفه رحمه الله أن ينص على ما صححه معظم الأصحاب. ئەفەرمێ مصنفەکەی کە ئیمامی ڕافعیە هاتووە التزامی بە شتێکەوە کردووە، بە دەق وتوویەتی ئەوەی کە زۆرینەی ئەصحاب تصحیحیان کردووە لە مەزهەبە دایناوە بە دەقیش وتوویەتی ووفى بما التزمه، ئەمەی کردووەتە مەرج لەسەر خۆی، ڕێک مەرجەکەشی هێناوەتە دی. وهو من أهم أو أهم المطلوبات، خۆی ئەهمترین ئەم کتێبە یان نە ئەهەمی مەطلوباتە، ئەوەی کە ئینسان بەدوای ئەگەڕێ و ئەوێ مەسەلەن لە فقها کتێبێکی تەواو دەستکەوێ، ئەوەی کە لە ئەهمترین کتێبەکان. بەڵام لكن في حجمه كبر عن حفظ أكثر أهل العصر، بەڵام ئەم کتێبەی محرر کتێبێکی زۆر گەورەیە، زۆرینەی ئەهلی عەسری ئێمە، ئیمام ئەفەرمێ زۆرینەی ئەهلی عەسری ئێمە هی ئیمامی نەوەوی ئەفەرمێ زۆرینەی ئەهلی عەسری ئێمە ناتوانن لەبەری کەن، حەجمەکەی ئەوەندە گەورەیە. إلا بعض أهل العنايات، مەگەر کەسێ خوا ئەهلی عنایەتی خوا بێ و تایبەت ئەهلی عنایە وشەیەکی تەسەوفیە. ئەو ئاەتە مبارەکە فەرمی واصطنعتك لنفسي بە موسى عليه السلام، تۆم صنعت کردووە بۆ خۆم. ئەفەرمون ئەو کەسێ ئەهلی عنایەتی خوا بێ، خوا جل جلاله بە تایبەت، طبعا هەموو ئینسانەکان صنعەتی خوان، بەس کە فەزیلەتی ئەدا بە کەسێک واصطنعتك لنفسي معیەتی هەیە لەگەڵ هەموو ئینسانەکان، بەڵام کە معیەت خاص بە ئیمانداران ئەدا خصوصیەتیان ئەداتی، ئەفەرمون ئەهلی عنایەت ئەوەی خودا هەڵی بژاردوون بۆ کۆمەڵێک کار. ئەفەرموێ ئەوانەی کە ئەهلی عنایەت نەتوان محرر لەبەرکەن، ئەوەندە درێژە. ئەڵێ فرأيت اختصاره في نحو نصف حجمه، وام بە باش ئەزانی ئەم محررە کورت کەمەوە بۆ نیوە، تا نیوەی حەجمی خۆی کورتی کەمەوە بۆ ليسهل حفظه مع ما أضمه إليه إن شاء الله تعالى من النفائس المستجدات. بۆچی؟ بۆ یەکەم حفظ بکرێ بە ئاسانی، بۆ کۆمەڵێشتی نوێژ هەیە، مستجدات هەیە، لەموو زەمەنەکە فقه مستجداتی هەیە. ئەفەرمێ إن شاء الله تعالى بۆی کۆمەڵێ نەفائیس و شتی گران بەهای تازە بخەمە ناوی. تەسەور کەن ئەم کتێبی منهاجی کە ئێستا ئێمە مەسەلەن ئەڵێن کاکە ئیتر بۆتە عەمدە لە لای ئێمە، شێخ بۆچی ئەمەی کردووە؟ ئیمام نەوەوی بۆچی ئەمە؟ لێسهول حفظه، بۆی طلاب علم بە ئاسانی بتوانن حفظی کەن. لە مەزهەبە کتێبێکی حفظ کردبێ لە ذهنیان نابێ. کۆمەڵە شتی جوانی کردووە لەم کتێبە، ئەبێ زۆر ئاگامە لەمانە بێت چی کردووە. یەکەم منها التنبيه على قيود في بعض المسائل هي من الأصل محذوفات. ئەفەرمێت تەنبیهم داوە لەسەر کۆمەڵێک قەید لە هەندێ مەسائلە خۆی بۆ خۆی ئەم کتێبە من الأصل محذوفات ئەبوایە ئیمامی ڕافعی لە وەجیزەوە نەقلی کردە چونکە لە ئەسڵا هەیە لەوێ بەس ئەم حەسفی کردو ئیشەکە تێک چووە چون قەیدەکەی ناو هینم هێناوەتەوە ناو وەجیزی ئیمامی غەزالیم هێناوەتەوە تێم کردو. ومنها مواضع يسيرة ذكرها في المحرر على خلاف المختار في المذهب. فەرم کۆمەڵە شتی کەم هەیە ئەو ڕەئیە ڕەئی هەڵبژێراو نییە لە ناو مەزهەبا كما ستراها إن شاء الله تعالى واضحات. هەرچۆن تۆ ئەیبینی مەسەلەن واضحات بە ڕۆشنی لەم کتێبەی منە ئەیبینی کە هاتووم ئەوەی کە خلافی مختارە چاکم کردوێتەوە. ومنها إبدال ما كان من ألفاظه غريبا. ئەوەی کە غەریبە لە ناو محەڕەڕا خەڵک تێی ناگا یا موهیما خلاف الصواب احتیمالە خەڵک بە نەوعێکی تر مەعنای کاتەوە. چووم کۆمەڵە عیباراتم هێناوە أوضح وأخصر منه بعبارات جلیات هاتووم کۆمەڵە عیبارەتی وازحم هێناوە لەویش کورتترم کردوێتەوە. توانیومە دوو ئیش کەم هەم وازحتر بێ لەو هەم کورتتر بێ لەو. بەیان و ئەم بەشە زۆر گرنگە، ئەم منهایە زۆر گرنگە، چونکە ئێمە لەم کتێبە حتا ئەخیر ئەم منهایەتە ڕێمە بەتایبەتی ئەمەیە. ئێمە سێ وشەمان هەیە، قەولەینمان هەیە، وەجهەینمان هەیە، طریقەینمان هەیە. سێ قسە، قەولەین، وەجهەین، طریق. طبعا قولين أقوال إمام الشافعية جاری وا هەیە لە نەقڵ لە ئیمامی شافعی لە بەینی ئیملا و لە بەینی ئوممە ئیختلاف هەیە. لە بەینی قەولی جەدید و لە ئەقوالی ئیمامی شافعی ها قەولی قەدیم و جەدیدمان هەیە. جاری وا هەیە شێخ قەولێکی هەیە لە ئوممە. طبعا ئوم و ئیملاء فەرقەکەی ئەمەیە برایان. ئوم ئیمامی شافعی خۆی نووسیویەتی، ئیملاء وتویەتی، ئەمە فەرقەکەیەتی. ئیملاء قسەی کردووە، نووسیویان تا ئیملاء وتویەتی و ئەوانش ئیملایان کردووە تەڵەبەکانی. بەڵام هەندێک جار ئیختلافە بینی لە بین ئوم و ئیملاء، ئەم دوو کتێبە هەردووکیان ئیختلافە بین. بۆیە لە کوێ باسی قەول بوو لەناو ئەم کتێبە و لە سائری مەزهەبی شەرع ئەو هەیە. قەول مەبەستمان کێیە؟ مەبەستمان قسەکانی ئیمامی شافعی. لاتان واضحە ئێستا قەول مەبەستمان قسەکانی ئیمامی شافعی. کە باسی وەجه ئەکەین مەبەستمان ئەصحابە، ئیمام خۆی نییە. ئەڵێن مەسەن دوو وەجه هەیە لە مەزهەبە، ناڵێن دوو قەول هەیە لە مەزهەبە. هیچ مەزهەبێک نییە وەکو مەزهەبی ئیمام شافعی خزمەت کرابێ لەو بوارە. کە ئەڵێن دوو وەجه هەیە، کۆمەڵێ لە عولەمای مەزهەب وجهە نەزەریان بۆ تێگەیشتن لە قسەکەی ئیمامی شافعی بەو شێوازەیە، ئەمانی تریان وجهە نەزەریان بۆ مەزهەبی ئیمامی شافعی ئەو شێواز. واضحە بۆ تێگەیشتن لە قسەکەی ئیمام، یعنی وجه تێگەیشتنە لە قەول. واضحە لاتان ئێستا چۆنە وەجه تێگەیشتنە لە قەولەکانی ئیمامی شافعی. طریقەشمان هەیە، طریقە شێوازی گەیشتن بە ئێمەیە، چ لە ئوممە چ لە ئیملا. بۆ نمونە مەسەلەن ڕەحمەتی خوا لە ئیمامی بەیهەقی بێ، وە ئیمامی بەیهەقی لە مەزهەبە ئەفەرموون هەرچی زانایەک دوای ئیمامی شافعی هاتبێ فەزلی ئیمامی شافعی بەسەرەوەیە، ئیلا بەیهەقی نەبێ فەزلی بەسەر ئیمامی شافعیەوە هەیە. طبعا بەیهەقی خۆی سەرە مەزهەبە، بەڵام دێت مەسەلەن لە مەعالیما یەت هەرچی کون و قوژبنی ئەم مەزهەبێ دەلیلی بۆ هێنە، چونکە محەدیثێکی گەورەیە بەیهەقی، هەموو حەدیثەکان و دەلیلەکانی مەزهەب ئەهێنە. بۆیە شتێکی سەیرە ئیمامی بەیهەقی لەو بابەتە. لە تۆ تەسەور کە ئیمامی بەیهەقی نەقلی هەیە لە ئیملاەوە، ئێ باشە خۆ ئیمامی بەیهەقی تەڵەبەی ئەو نییە، تەڵەبەی ئیمامی شافعی نییە. ئەم طریقەی نقولاتەی خۆی هەیە بە سەنەد بۆ ئیملا. طبعا ئێستا ئێمە ئەڵێن کاکە کتێب زۆر بەلامانەوە مهمە. حتا و بەناو قورئانی ئەوانە جاری وا هەبوو ئەیان و کاکە حەدیث درەنگ نووسراوەتەوە، خۆ نووسین هیچ گرنگ نییە، ئەزان نەقڵ گرنگترە تا ئەوە. بۆیە قورئان بە نەقڵ هاتووە، بە هێن نەهاتوو، بە نووسین نەهاتوو. قورئان بە نەقڵ، تەواتوری نەقڵی. ئەگەر چۆن یعنی دەوەچێت تۆ بڵێ ئەیوە نیە قورئان نووسراوەتەوە، نا نا، جوبرائیل بە نووسراو هێنای یا بە نەقڵ هێنای؟ لە خوداوە بە نووسراو هات بۆ ئێمە یا بە نەقڵ هات؟ نەقڵ گرنگتر. بۆیە حتا کتێبیش ئەگەر هەبوو بێ، عولەما هاتوون چیان کردووە؟ نەقڵی کتێبەکەیان کردووە بە سەنەد. بۆیە هەتا ئێستا مەسە ئیمام بخاری خۆ کتێبە سەنەدی هەیە هەتا ئەمڕۆ، بخۆ مەسە مسلم سەنەدی خۆی هەیە، کتێبەکانی تر هەموو ئیسنادیان هەیە. بۆیە طریقە بریتیە لەو سەنەدەی هەر زانایە کە خۆی بۆ خۆی ئەگاتەوە سەر ئیمامی شافعی بە طریقەی خۆی. کەوابوو ئێمە ئەم سێ شتەمانە، قەول هی ئیمامی شافعیە، وەجه هی ئەصحابی ئیمامی شافعیە، طریقە شێوازی گەیشتنی قسەکەی ئیمامی شافعیە بە ئەو زانایان. ئەم سێ کەلیمە ئەبێ زۆر ئاگای بێت، چونکە لە پەنای ئەم سێ کەلیمە لە منهاجا سێ وشە بەکاریە دلیلە بۆ ئەم سێ کەلیمەیە. بۆی ئەفەرمێ هەرچی قەولین هەیە، هەرچی وەجهین هەیە، هەرچی طریقەین هەیە، باشە هەموویم بەیان کردووە لێرە. ئەڵێ وە نەصیشم دیاری کردووە. طبعا نەص لەگەڵ قەولا فەرقی چییە؟ قەول ئەوەیە کە لە زمانی ئیمامی شافعیەوە بۆیان نەقڵ کراوە بە سەند. نەص ئەو دەقەیە کە ئیمامی شافعی نووسیەتی لە ئوممە. نەص دەقی نووسراوە، قەول وتراوە، طریقە ڕیوایەت کراوە. باشە ومراتب الخلاف في جميع الحالات، مەرتەبەکانی خلاف لە مەزهەبی خۆمانە، چونکە خودی مەزهەب اختلاف هەیە لە ناو ئاڕاکانە. ئەفەرمێ مەراتیبەکانی خلاف لە مەزهەبی خۆمانە هەمووی لە هەموو حاڵەتەکانە بەیان ئەکەم. بۆ نمونە ئەڵێ ئەگەر وتم ئەزهەر وەهایە، باس باسی قەولە. ئەگەر وتم ئەزهەر و ظاهر، یعنی قەولەکەی ئیمامی شافعی دوو قەولی حتما لەو مەسئلە هەیە، یەکیان ئەزهەرترە لە دەلیلەوە نزیکترە، یەکیان ظاهرە. ئیش بە هەردووشیان ئەکرێت لە مەزهەبە ها، بەڵام کامیان ئەولاترە بە ئیشکردن؟ ئەزهەرەکە. ئەفەرمێ یا وتم مەشهور وەهایە. باشە دوو قەولی هەیە، یەکیان مەشهور، یەکیان زۆر بڵاو نەبۆتەوە لە ناو خەڵک و عامەی عولەمایە. باشە ئەڵێ کە وتم مەشهور ئەوەیە مەبەستم لە قەولە، فی القولین ئەو الأقوال، مەرج نییە تەنها دوو قەولیش هەبێ، چەند قەولێک هەیە. یەک خاڵ هەیە باسێکم یەمۆ سەر ئەمە. هەموو مەزهەبێک ئەقوالی هەیە و قەولی هەیە. هەموو مەزهەبێک، هەر مەزهەبێک توانرابێ تەڵەبەکانی خزمەتی گەورەیان کردبێ و ڕێک کەوتبن لەسەر یەکێ لە قەولەکان، ئەو مەزهەبە خزمەتی زۆر کراوە و بۆتە مدەلل، مەڕاتیبی بۆ دانراوە. هەر مەزهەبێ ئەوەی بۆ نەکرابێ بە لاوازترین مەزهەب دائەنرێ. ئەزان لە ناو مەزاهیبە لاوازترین مەزهەب مەزهەبی ئیمامی ئەحمەدە. هۆکارەکەی چی؟ هۆکارەکەی نەبوونی تەرجیحە لە بەینی ئەقوالەکانی. یعنی مەسەلەیەکی بەسیط ئەبینی ڕەیەکی هەیە موافقی ئیمامی شافعیە، موافقی ئیمامی مالیکە، موافقی ئیمام ئەبو حەنیفەیە، ڕەیەکی تری خۆشی هەیە، هەمووشی لە قەولی ئیمامی ئەحمەد. چی لێ بکەین؟ عولەما ئەڵێن ئەگەر ئیبن تەیمیە نەهاتایە مەزهەبی ئیمامی ئەحمەد نەئەما بە هیچ شێوازی لەسەر زەوی، چونکە لەگەڵ هەموو مەزهەبێکا هەبوو، هیچ نەبوو. ئەزعەف مەزهەب لە ڕووی تەدوینەوە مەزهەبی ئیمام ئەحمەد، ڕەزا و ڕەحمەتی خوای لێ. پیاوێکی عەزیمە ئیمام ئەحمەد و سەرە مەزهەبێکی گەورەیە، خودا ناوی هێشتۆتەوە هەتا هەتاش ئەمێنێتەوە. بەڵام مەزهەبەکە بۆ؟ چونکە تەڵەبەکان نەیانتوانی بوو لەبەنی ئەم قەولانە ئەوە بکەن. کتێبێک هەیە بە ناوی القاعدە النورانیە الفقهیە، ابن تەیمیە نووسیوێتی لە مەزهەبی ئیمامی ئەحمەدە. طبعا ابن تەیمیە هاتووە چی کردووە لەو هینا؟ طبعا ڕەئی چوار مەزهەبەکە ئەهێنێ، حتما ڕەئیەکی هەیە لەگەڵ موافقی ظاهری حەدیث. ئیمامی ئەحمەد هاتووە ئەو خۆیان تەرجیح داوە لەو کتێبە. ئەم لەو کتێب بە وردی خوێندەوە، زۆریش ئیسفادەم لێکرد. لە پشتی کتێبەکەوە دیقەتی ئیبن تەیمیەم ئەدا، هاتووە بۆ نەسرەتی مەزهەبەکە قەولی لەوێ هەیە، لەوێ هەیە، لەوێ هەیە. یەکێک لەمانە جاری وایە موافقەی شافعیەکە کێشەی نییە، موافقەی حەنەفیەکە هەر کێشەی نییە. هاتووە کامیان لە دەلیلەوە، مەسەن ظاهری دەلیلەوە نەک دەلیل، چونکە هەموو دەلیلی هەیە، فقه گەورەیە، یەک کەلیمەتیان نییە بێ دەلیل. کامیان لە ظاهری دەلیلەوە نزیکە تەرجیحی ئەوانی داوە. لە پێش ئیبن تەیمیە یعنی حساب کە مەسەلەن 600 ساڵ ئەو مەزهەبە لاوازترین مەزهەبە، چونکە ئەقوالەکانی زۆرە. هەر لە ئیمامی ئەحمەدەوە چوار قەول نەقل، لە پێنج قەول جاری وایە نەقڵ کرێ. لە مەسەلەی دەستنوێژ ئەشکێ یان ناشکێ وەزام هەشت قەول نەقڵ کرێ بەس لە ئیمام ئەحمەد. ئایا دەستنوێژ ئەشکێ بە لە کاتی خەوتنە یان ناشکێ؟ بەس ئەوە هەشت قسەی هەیە هەر یەکەی نەوعێک. لە مەزهەبی خۆشمانە ئەبینی ها القولین او الاقوال زۆرینەی کات لە مەزهەبی خۆمانە دوو قەول هەیە. هەندێ جار ئەقوال هەیە لە ئیمامی شافعی نەقڵ سێ قەول هەیە بەس لە مەزهەبی خۆمانە مەجالەکە دوور نییە ڕاستەوخۆ بوەیتی هاتووە چی کردووە لەناو قەولەکانە مەشهور و عەدەم مەشهور و ئەظهر و ظاهری جیا کردوێت بۆیە کە ئیمامی نەوی ئەلەم کتێبە لەمە دوای خوێنین ئەڵێ مەسەن ئەظهر ئاوهایە یعنی لەناو قەولی تری هەیە ئیمامی شافعی بەس ئەظهرەکەیان ئەمەیە وتی مەسەلەن مەشهور ئاوهایە یعنی قەولێکی غێرە مەشهوریشی هەیە ئیمام قسەیەکی تریشی هەیە لابەلا باشە بەس مەشهورەکەیان ئەوەیە بۆیە ئەفەرمێ ئەگەر وشەی ئەمەم بەکارهێنا ئەزهەر و ظاهرم بەکارهێنا یا مەشهورم بەکارهێنا مەبەستم پێ ئەقوالەکانە بەس لە کوێ ئەم دوانە بەکارهێن لە کوێ ئەڵێ ئەگەر ئیختلافەکە لە بینی عولەمای ئێمە زۆر بە قووەت بێ وشەی ئەزهەر و ظاهر بەکارهێن ئەگەر ئیختلافەکە زۆر بە قوت نەبێ وشەی چی مەشهور بەکارێن وی ئەفەرمێ فإن قوي الخلاف قلت الأظهر ئەگەر ئیختلافەکە لە بینیانە زۆر بە قوت بوو ئەڵێم ئەزهر وەهایە ئەوی تری ظاهر هەر قویە وإلا فالمشهور ئەگەر زۆر ئیختلافەکە بە قوت نەبوو وشەی مەشهور بەکارهێنم. ئەی ئەصح و صحیحمان لە کوێ بۆ بەکارهێنی؟ ئەفەرمێ لە وەجه و وەجهین. نەمانوت ئەو جوهەکان هی هینە هی ئەصحابە. ئەڵێ ئەو جوهەکان چیان بۆ بەکارهێنم؟ ئەڵێ ئەصح و صحیحیان بۆ بەکارهێنم. کەوابوو لە کوێ لەم کتێبە ظاهر و ئەظهر و ئەمانەت بینی باس باسی قسەی ئیمامی شافعی. باسی ئەصح و صحیح و ئەمانە باسی وجهەی کێ ئەصحابی مەزهەبە شەوافیعە با بڵێم نەک خودی ئیمامی شافعی. ئەفەرمێ لەوێش ئەگەر دوو وەجه یا وەجهین هەبوو ئەوانە ئەفەرمێ ئەلەو کاتە ئەگەر ئیختلافەکە زۆر بەقوت بوو ئەڵێم ئەصحی ئەقوال ئەوهایە ئەگەر ئیختلافەکە زۆر قوی نەبوو ئەڵێم صحیح ئەوهایە ئەو کەلیمە بەکارهێنم. ئینجا ئەڵێ لە کوێ وتم المذهب مذهب ئاوایە ئەوە چەندین ڕێگە هەیە بە چەندین طریقە لە ئیمامی شافعیەوە نەقڵ کراوە کامیان لە طریقەکان کە وتم المذهب یعنی ئەوەیان تەسبیتە بۆ ئیمام شافعی ئەوان تەسبیت نییە. باشە چەند طبعا ئەوان ئەهلی سەنەدن کامەی بەلاوە مەسەن تەثبیتە ئەویان دائەنێ ئەڵێ المذهب ئەڵێ ئەگەر وتم النص فهو نص الشافعي رحمه الله هو نص شافعية دقەکە دقەکە کە نەقلی ئەکە ئەو دێڕە دێڕەکە دێڕی ئیمامی شافعیە ويكون هناك وجه ضعيف أو قول مخرج بس كوشي نص زۆر کەلیماتی تیا هی ئیمامی شافعیە خۆ ئەو کتێبە نە لە کوێ وتم نەس لە بەرامبەر ئەو نەسا شتێکی تر هەیە باشە وەجهێکی زەعیف لە مەزەبی خۆمانە قسەیەک هاتۆ پێچەوانی قسەی ئیمامی شافعی بەڵام وەجهێکە و لاوازە یان قول مخرج قولی مخرج لەگەڵ وەجها فەرقی چییە؟ طبعا هەر وەجهەیەک کە ضعیفە یعنی پێچەوانەی چییە؟ پێچەوانەی مەبەستی ئیمامی شافعیە. بەڵام مخەڕەج چۆنە؟ هەموو قسەیەکی ئیمامی شافعی مەتنێکە لە ژێریا چەندین شەرح هەڵئەگرێ، چەندین نمونە هەڵئەگرێ. احتیمال یەکێک لەو نمونانەی کە دانرابێ پێوتێ قەولی مخەڕەج. باشە بەپێی قسەکەی ئیمامی شافعی داڕێژراوە هێنراوەتە خوارەوە. بەس ئەکاتە چی؟ ئەکاتە قەولی مخەڕەج، قەولێک کە ئەها دەرهێنراوە لە قسەکەی ئیمامی شافعیەوە، قەولێکە مخەڕەجە دەرهێنراوە لە قسەکەی ئیمامەوە. بۆیە ئەفەرمێ ئەگەر هات وتم النص نەصەکەی ئیمام ئاوایە دەقیق، لە بەرامبەر ئەم نەصە قەولێکی مخەڕەج هەیە یان وەجهێکی ضعیف هەیە. بۆیە وشەی النص بەکارێن مەگەر نە نصی ئەوی زۆر تێ. ئەڵێ ئەگەر وتم الجدید ئاگاو لێ بە قەدیم لە هەموو کاتێکە باسی جدید و قەدیمەکە ناکە، بەس ئەگەر وتی جدید ئاوایە یعنی لەگەڵ قەدیمەکە عەکسی یەک، قەدیمەکە پێچەوانەی ئەوە وەر قەدیم و خلاف و یا وتم القدیم یا فی قول قدیم ئەوە جدیدەکە عەکسیەوە. کە ئیمام ئەزانین ئێمە ئەو کاتێک کە لە بەغایا بووە کۆمەڵی ئاڕائی هەیە، دوای چۆتە میسر ئەقوالی جدیدی هەیە. مەزهەب بە دوو تەورا ڕۆشتووە، تەوری بەغدای لەگەڵ تەوری میسریە. ئیمامی نەویش لە میسرە باشە لە قەولی با بڵێن قەدیمە، طبعا لە قەولی قەدیمە. لە با بڵێن تەواو مەزهەب پێگەیشتووە. بۆیە ئەفەرمێ ئەگەر لە شوێنێکا وتم قەدیم یا فی قول قەدیم ئەو جەدیدەکە عەکسی ئەوە. بەڵام ئیمامی نەوی لە جەدیدەکە ئەفەرمێ ئەگەر وتم بەعکسە وتم جەدیدی ئاوایە، یعنی قسەکەی میسریاوە قەدیمەکەی کە لە بەغا فەرموویەتی خلافێتی. ئینجا ئەفەرمێ ئەی ئەگەر وتم قیلە کەذا، وشەی قیلە شەیە لەناو ئەمینە قال و قیلی تیایە. ئەڵێن لە منهاجە وەختی خۆی مامۆستاکان و مامۆستایانەی پێشوو زۆر خەڵکی دیندار بوون، ئەیان و قال بۆ خۆت و قیل بۆ خەڵک. بە بیرمە فەقێ بووم مناڵ نەمانزانی قال بۆ خۆت و قیل بۆ خەڵک یعنی چی. یعنی ئەو قسەی کە بەهێزە خۆت بڕۆ لە مەزهەبا جێبەجێی کە. قیلێکی تیایە مەسە خەڵک کێشەی هەیە بۆیان تەساهول کرد، قیلەکەش ئیش پێ بکە بۆ خەڵک قەی ناکە. یعنی قال بۆ خۆت و قیل بۆ خەڵک. جا ئێمە زۆر کات ئەو حاڵەتە دروستە بێ لە طالبی علمە جاری وا هەیە مەسەلەن شتێک ئەڵێ کورە خۆ جائیزە لە قەولێکە گوێ ناداتێ، بەعکسەوە ئەبێ طالبی علم بگەڕێ بە دوای قورسترینە. بۆیە هاشم جەمیل هەبوو، هاشم جەمیل پیاوێکی زۆر عەزیم بوو لە بەغدا. هاشم جەمیل فقهی مقارنی نووسیوە. تصور کەن لە دوای ئەو فقه مقارنەی کە نووسیوێتی بۆتە مەنهەج لە هەموو جیهانی ئیسلام، لە میسڕ، کورە لە سعودیە، لە هیچ شوێنێک نەوە لەسەر زەوی ئەو کتێبەوە نەبێتە مەنهەج. خۆ زۆر مهمە تۆ خۆ لە عومری خۆتا شتێکی ئەوە. قسەس و داستانی زۆرە لە بەغدا خزمەتی گەیشتوین. پیاوێکی زۆر عیملاقە. یەکێک جارێ لە یەکێک لە مامۆستاکان فەرمووی گێڕایەوە، دکتۆر عەبدولمونعیم خوا عەفوی کە وەفاتی کردووە، وتی ئەچین بۆ سەفەر، وتی وتمان کاکە ئێمە قەسر و جەمع ئەکەین لە 16 کیلۆمەترە. ئەڵێ وەڵا هاشم جەمیل نەیکرد. ئەڵێ تۆ کوڕی خۆی مەرسە کتێبەکەی تۆ ئەیکەین. وتی من ئەو کتێبم بۆ خەڵک نووسی، بۆ خۆم نەنووسی، خۆم احتیاطەکەم حتا لە 80 و ئەوەندە کیلۆمەتر تەجاوزان قەت قەسر ناکەم. قەی نەکە ڕەئیم ئەوهایە مەسەن لە 16، بەس ئەم ڕەئی خۆم ئەچم شتێک ئەکەم خوا محاسبەم نەکە لە قیامەت. جا دائما حتا لە دەستنوێژا مەسەلەن لە دەستنوێژ شکانەوە یان فەرموو یان کوڕێ ئێمە سەر ڕەئی تۆ ئەوە ئەکەین. من نەوەڵا من خۆم ئەگەر دەستنوێژ بگرمەوە هیچ زانایەک نییە لەسەر زەوی بڵێ وەڵا نوێژەکەی بەتاڵ. ئەگەر نەیگرمەوە زۆر لە زانەکانە بەتاڵە. قەت خۆم ناخەمە ناو ئەو مەعمایەوە، احتیاطەکەم. پیاوی زۆر خواناز بوو. تەسەور کە لە مەسەلەی احتیاطی مەزهەبە لە قورسترین ئاستا، بۆیە ئەن قال بۆ خۆتان چ قورسەکە بکە خۆت، قیل بۆ خەڵک قەی ناکە، بۆ خەڵک مەجالێکی تیا بکرێت هەر قەی ناکە. بۆیە فەرمی ئەگەر لەم کتێبە جوانە باسمان کەوتمان وەقیلە کەذا وەجه ضعیف، ئەو وەجهێکی لاوازە، قسەی ئەصحابی مەزهەبە بەڵام زۆر لاوازە. والصحيح أو الأصح خلافه، صحيح لمذهبا يا أصح لمذهبا خلافي أو ئەگەر وتم وفي قول كذا لقولك شاء أو هاي راجح أو خلافي أو قول ورقري خلافك ورقري با أكتب لمنهاج شاهد. ئەم بەشە ئەم بەیانی قەولەین و وەجهەین و طریقین زۆر گرنگە. ئیتر تۆ لە کوێ مەسەلەن بینیت لەم کتێبە نووسا وەفی قەولین، ئیتر تۆ ئەزانی وەصحیح و خلاف قیلە، باشە ئەزانی وەجهێکی ضعیفە لە مەزهەبە، وتی ئەزهەر، باشە باس باسی وەجهەکانە بۆ نمونە مەسەلەن باسی قەولەکانە، وتی ئەصح و صحیح باسی وەجهەکانە، وتی مثلا المذهب باسی طریقەکانە، وتی النص دقی ئیمام والحاڵ. ئەم بەشە بە تەرکیزەوە سەیری ئەکەنەوە چونکە یەتەوەڕێ. شتێکی ترم ئەفەرمێ کردووە لەم کتێبەی محررە، وما وجدته من زيادة لفظه ونحوها على ما في المحرر، وما وجدته من زيادة لفظة ونحوها على ما في المحرر. ئەڵێ ئەگەر ئەم کتێبەی منە بەراورد کرد لەگەڵ محرری ئیمامی ڕافعیە، بەڵام سەیری کرد وشەیەکی من زیادە لێرە لەوەی کە محرر فەرموویەتی فاعتمدها، زۆر ئەگەر لەو وشەوێ کە زیادم کردووە فلا بد منها، إلا هەبێ ئەو وشە لەو شوێنە هەبێ. سەیری ئەو متمانەیەکە بۆ خۆی فاعتمدها فلا بد منها، ئەبێ ئیلا ئەو وشە هەبێ ئەگەر نا ڕێک نابێتەوە ئەو معنایە. وكذا ما وجدته من الأذكار مخالفا لما في المحرر، ئەگەر هەندێ ذکرت لەناو ئەم کتێبەی منا بینی پێچەوانەی ئەوەی محرر بوو، ئەفەرمێ ئەوەش لەبەر ئەوەی لەبەر چی وەهام کردووە وغيره من كتب الفقه. یا پێچەوانەی کتێبەکانی تر حتا هی وەجیز و وەسیط و بەسیط و مەسەلەن مختصری مزەنی و نازانم مذهب ئەوەی ئولی المطالبەکە و هەمووی ئەفەرمێ لە خلافی ئەوانەت بینی ئاگات لێ بێ فاعتمده ئەمەی من وەرگرە فإنی حققته من كتب الحديث المعتمدة چونکە من بەناو کتێبی حەدیثەکانە گەڕاوم کتێبە حەدیثە معتەمەدەکان هەوڵم داوە کە باشترین و چاکترین لە ئەذکارەکان بێنم باشە تحقیقم کردو تصحیحم کردو. وقد أقدم بعض مسائل الفصل لمناسبة أو اختصار. فەرمی هەندێک فەصلێکی داناوە محرر ئیمامی ڕافعی من هەندێک شت لە فەصلەکە ئەبم پێشەوە هەندێک شت تەئخیرەکەم ئەوە ئەڵێ ئەوە لەبەرەوەی مناسبەی چاکتری هەیە ئەگەر لە پێشەوە بێ یان کورتتر ئەبێتەوە بۆم. وربما قدمت فصلا جاری وایە یەک فەصلم بە کاملی هەڵگرتووە بردوومەتە پێشەوە للمناسبەتی لەبەرەوەی مناسب وهایە کە لە پێشەوە بوو. لە پێشەوە بێت، وأرجو إن تم هذا المختصر، ڕەجام وایە کە ئەگەر ئەم موختصەرەم پێ تەواو کرا، أن يكون في معنى الشرح للمحرر. سەیری ئەو جورئەتە کرد. اختصارم بۆ کتێبەکە دوو ئەوەندەیە، کردوومە بە نیو ئەوەندە، بەس ئومێدم وەهایە ئەم کتێبەی من وەکو شەرح وابێ بۆ محرر، لەگەڵ ئەوشا کورتم کردو شەرحی ئەویش. خۆ کورت کەیتەوە نابێ شەرح. سەیری ئەو متمانەیە کە بە خۆی ئیمامی نەووی. باشە ڕەجا ئەکەم لە لای خودا ئەم مختصەرەی من وەکو شەرحێک بۆ محرر تەرتیب بکە. بۆ فإني لا أحذف منه شيئا من الأحكام أصلا، خودی ئەحکامەکانم بە هیچ شێوازێک یەک خلافیش نییە لەوێ هەبێ و لێرە نەبێ، کە لەوێ ئیلا هەموویم نەقڵ کردووە بە کاملی. ولو كان واهيا، با زۆر ئیختلافەکە لاوازیش بێ لەناو مەزهەبا، مادام لە محرر هاتووە من لێرە نەقڵم کردووە على ما أشرت إليه من النفائس، ئیشارەتم کردووە بەو شتە بە قیمەتانەی کە تیایەتی. وقد شرعت في جمع جزء لطيف على صورة الشرح لدقائق هذا المختصر. ئەڵێ ئەم مختصەرەی خۆم کە کردوومە کە منهاجە بۆ ئەم هاتووم دوایی جزئێکی بچووکی جوانم بۆ نووسیون شەرحی وردەکاریەکانی ئەم کتێبەی خۆشم کردووە، یعنی منهاجیشی خۆی بۆ خۆی شەرح کردووە. ئەفەرمێ ومقصودي به التنبيه على الحكمة في العدول عن عبارة المحرر. هاتووم بۆچی ئەمەم کردووە؟ بۆی تەنبیه بدەمە خەڵکی حکمت چی بووە من لەوێ ئەوام کردووە کە پێچەوانەی محررم کردووە، پێچەوانەی ئیمامی ڕافعیم بۆ کردووە. وفي إلحاق قيد أو حرف أو شرط للمسألة ونحو ذلك. بۆ هاتووم قەیدێکم داناوە یا حرفێکم زیاد کردووە، حرفێ یان مەسەلەن شەرحم شەرتێکم داناوە، بۆچی ئەوانم کردووە؟ لە کتێبێکە ئەوم کردووە، بەیانی ئەوم کردووە. وأكثر ذلك من الضروريات التي لا بد منها. زۆرینەی ئەوەی کە کردوومە لەو ضرورياتانە إلا ئەبێ هەبێت. وعلى الله الكريم اعتمادي، لەسەر خدای بەخشندە اعتماد دائنێم. وإليه تفويضي واستنادي، حتى شتي خۆمە تەفویضی ئەوێکم و ئێدەمە دەست ئەو و پشت تەنها بەو ئەبەسم. وأسأله النفع به، سری ئەم دوعاکەن کە گیراو داوا ئەکەم لە خوا نەفع بەم کتێبە بگەیەنێ لی بۆ خۆم جارێ ولسائر المسلمین، و هەرچی ئیماندارانە خۆی گەورە ئەم کتێبە بکاتە مای نەفع بۆیان. ورضوانه عني وعن أحبائي وجميع المؤمنين. وأم كتابة داوای لێ ئەکەم خودا ڕزوانی خۆی بەسەر منە، بەسەر خۆشەویستەکانمە، بەسەر هەموو ئیماندارانە ببار. بڕواکەن دوعا یەکەم گیرە و دووەمی شێر گیرە. چۆن ئەم کتێبە نەفعی هەیە ئەوە بۆ هەموو ئیمانداران، بەخوا ڕزوانی خۆش بۆ هەموو ئیمانداران لە زمان ئیمام نەوەوی بە ئیزنی خۆ. بۆ خۆیشی بۆچی ئەحیبائی خۆشەویستەکان. طبعا ئەو ئینسان ئەو خۆشەویستانەی کە هەیەتی زۆر عەزیم لەسەر زەویە، ئیتر لە خزمە، لە ئەقریبە، لە دۆستەکانیەتی هەموو. اینجا جميع المؤمنین فەرمی هەندێک گوناه هەیە بەسەر ئینسانەوە خوا لێت خۆش نابێ إلا بدعاء اللهم اغفر للمؤمنين والمؤمنات نەبێ. لە ڕۆژی قیامەتە هیچ مەجالێک نییە. هەندێک گوناهی زۆر ئەوەت هەیە خوا عەفوی کردی، باشە بۆچی عەفوی کردم؟ ئیلاهی خۆ من تەوبەشم نەکرد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات ئیمانداران وتەباعیسی ئەوەی خوا لێت خۆش. بۆی ئەفەرمێ خوایە ڕزوانی خۆت، ڕەزامەندی خۆت بەسەر خۆمە، بەسەر ئەحبا، بەسەر جەمیعی ئیماندارانە ببارن بەبێ جیاوازی، لا مذهبيا ولا فكريا ولا عقديا، هیچ، هەر هەموویان. ئەم مقدمە مقدمەیەکی زۆر گرنگە. شێخ ڕەحمەتی خوای لێبێ دەستی پێ کردووە و ئەم کتێبە سەرەتایەکی زۆر خەیرە. ئومێ دەکەم بتوانین لە خزمەتیا خودا گەشەیەکی زۆر گەورەمان بداتێ لە فکر و ذهنمانە. استراحتێ. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە هەموو لایەکی قبوڵ.